راسی لە ساڵانی پێشوو کە وەزعی دارایی حکومەتی هەرێم باش بوو ئێمە لە ڕێی ئەو بودجانە کە بۆمان تەرخان کرا لەلایەن حکومەتەوە چ بودجێ ئاسایی بێ چ بودجێی پلان بێ و هەر بودجێی تر بێ توانیمان کەرەسەیەکی چاک وەکو بۆڕی ئەوانەی کە سوودیان هەیە بۆ ئاو وەکو بۆڕی وەکو ماتۆر ماتۆری غەتاس مۆلیدا محەولا کەرەسەی موادی بۆڕی دابین کەین لە گەنجینەکەمان و لەم ساڵانە بەتابەتی ساڵی پار و ئەم ساڵ سوودی باشمان لێ وەرگرت لە ئەنجامدانی ئەو پرۆژانەی کە لە سنوورەکەمان ئەنجام دەرێت کە چی لە لادیەکان بێت چی لە ناو شار و شارۆچکەکان لەگەڵ ئەوەی ستافی بۆڕیبەستی باشمان هەیە ئامێری باش وەک حەفارەمان هەیە بۆیە بە سوودوەرگرتن لەو کەرەسان و لەو ئامێرانە توانیمان تا ڕادەیەک کێشەی کەمئاوی یا کێشەی بوونی هەر کێشەیەکی ئاو لە سنوورەکە چارەسەر بکەین.